بەڵە سلااو شووان دیارەکە ئێستا پشوێشیان وەرگتووە بۆ نوێشکردن و بۆ ناخواردن و لە دوایەوە دووارە کۆنگرا دەست بە ئیشکارەکانی خۆی دەکات. ئێستا سەرۆکی ئامادەکارەکانی کۆنگرا بەڕێز محەممەد ئەحمەد لەگەڵمدا ئەم کارتان باش باوسەرجان دەمەوێت و پرسم کۆنگرا چۆن بەڕێوە چوو لەو دانە یاخود بڵن لەو دو ساعتە. پاس بخوا زۆر بە جوانی بە سەرکەوتویی بە پێی ئەو بەرنامەی کە دانرابوو بە سەرکەوتویی تەوا بوو و ئەوەی کە سۆپرایز بوو یان مفاجئە بوو ئەو بوو کە چاوەڕوان نەکراو نەبوو چاوەڕوان کراو نەبوو کە بەڕێز ئەمینداری گشتی لە کێبەرکێکە بکشێتەوە. پێشتر بەندە کشابوومەوە چاوەڕێ نەبوو من بۆ خۆم یا زۆرە لە ئەندامانی کۆنگرا بەو شێوازە جەنابی ئەمینداری گشتی بکشێتەوە و ئەو مفاجئەیە کە ئەو دروستی کرد کاریگەریی زۆر ئیجابی و خۆشی هەبوو لەسەر ڕوتی کۆنگرەکەەوە کۆنگرەکەی گەرم و گورتر کرد و تاکو ئێستا زۆر بە سەرکەوتویی و تەنانە دەوەندا بە خۆشی ئەڕوا ئەندامانی کۆنگرا هەندێجار فرمێسکی شادی لە چاویان دێ لە خۆشی سەرکەوتنی ئەو کۆنگرەیەکە ڕەنگە خەڵکانێک چاوەڕێ نەبوو بن بەو سەرکەوتوویە ئەو کۆنگرێ بڕوا. سپاس بۆ خواتاکو ئێستا ئەوەی کە زۆر گرنگ بوو ئەوە بوو ئقراری پەیرۆ پرۆگرام کراوە دەستەی سەرپەرشتیاری کۆنگرا دیاری کراوە هەموو پێداویستیەکانی کۆنگرا ئامادە کراوە و قۆناقی یەکەمی تەواو بوو و دوای ئەم پشووە قۆناقی دووهەم کە هەڵبژاردنەکانە دەست پێکاوە ئینشاءڵا بە هەمان ریتمی سەرکەوتن بەردەوامە بێت. وەکەوەی باسەکرێتن سەرکردایەتی دەڤەرەکان هەڵەوەشێت ئەمە تا چەند ڕاستە؟ بەڵێ سەرکردایەتی دەڤەرەکان هەڵەوەشێنرایەوە چونکە پەیرۆ پرۆگرام کە لە کۆنفرانسی ناوخۆیی لە دەڤەرەکان کرا دەنگیان نەدا بۆەوەی دەڤەر سەرکردایەتی دەڤەرەکان بەردەوام بن بەڵکو داوای گۆڕینیان کرد و داوای هەڵەوەشاننەوەیان کرد بەڵکو داوای سەرکردایەتی بە شێوازێکی تر ئیشەکانی دەڤەرەکان ڕێک بخات. شێوازە چۆنە بێ؟ ئەگەری هەیە سەرکردایەتی دەسەڵاتی ئەوەی هەیە بە دوو لەسەر سێ هەر ئۆرگانیک بێوێ ئیجادی بکە ئەو کاتە بە مشاوەرە لەگەڵ مەڵبەندەکان و ئۆرگانەکانی پارێزگاکان مشاوەرە ئەکەن. ئەو کاتە ئەگەر زانیان بە چ شێوازێک کارەکان ڕێکخەینەوە ڕێکی خەنەوە. خۆش بێ سپاس بۆی کە بە شێشەی ڕاستە خۆ لەگەڵمان بوون. بەڵە شووان وەکو ئەوەی کە دیارە ئێستاکە پشوێک وەرجرا و لە دوایەوە لە کاتژمێر دوو هەڵبژاردنەکرێت بۆ هەڵبژاردنی ئەمینداری گشتی یەگرتووی ئیسلامی کوردستان وەکەوەی کە دیار بوو محەممەد فەرەج دەستی یاخود کشایەوە لە خۆ کاندید کرد.